دواکەوتن لە پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان فشارێکی دەرونی گەورەی خستۆتە سەر هەموو تاکێک، لەسەر هەموو کەسێک، لەسەر بژێوی هاوڵاتی، لەسەر گوزەرانی، لەسەر خەوتنمان، لەسەر هەموو ڕەفتارێکمان لە ژیان کاردانەوەی گەرێ زۆری داوە. کاتێکی زۆر تێپەڕیوە، ڕۆژانێکی زۆر تێپەڕیوە کە ئێمە چوینە سنووسە سنووقی دەنگدان، دڵمان خۆش بوو کە حکوومەتێکی تازە دوای ئەم و قەیرانی کەوا بەسەرمان هات لە ساڵێکی تازە حکوومەتێکی تازە چاوەڕوان کراوە لەلایەن هەموو لایەنەکانەوە پێک بێ حەزەکەین بە زووترین کات جێبەجێکەن. ئەگەر هاتو حکوومەتی هەرێمی کوردستان تەشکیل کرا کە منۆک و گەنجێکی خانەقین، حەز دەکەم خانەقین بە هیچ شێوەیەکەوە فرامۆش نەکرێت و خانەقین پشتگوێ نەخرێت، چونکە حاڵی جێگیری خانەقین ئێستا جێگیر نییە بە تەواوەتی بە هیچ شێوەیەکەوە. لەو کاتەی کە پێشمەرگە و ئاسایش لەناو خانەقین دەرچوون، خانەقین پشتگوێ خرا. داواکەرم لە حکوومەتی هەرێمی کوردستان بە زووترین کات تەشکیل بکرێت و پێشمەرگە و ئاسایش بگەڕێتەوە بۆ ناو خانەقین، بۆ ئەوەی خانەقین ببێتە جێگای ئارامی بۆ خەڵکەکەی. حکوومەت کە تەشکیل دەکرێت زیاتر چین هەزاران لێ سودمەند دەبن، بەڵام بە هیوام کابینەی و کابینەکانی تر نەبێ. یعنی بەڕاستی لە من وەکو کەساتێکی هونەری باش زانیبی هونەری دەکەم، یعنی وەزارەتی ڕۆشنبیر و لاوان بەڕاستی لە وەزارەتە گەنج پشتگوێ خراوە، گەنج کاری پێ ناکرێت، کۆمەڵێک دەم و چاوم دووبارە دەبنەوە ینی بە هیوام لە کابینەی لێ بەڕاستی لە هەموو وەزارەتەکان یعنی گۆڕانکاری بە ڕشەی بکرێت.